هەڵتان لێ بێتوم کاتتان باش لە باڵەخانەی پەرلەمانی عراقین بڕیارە ڕۆژی نۆیەک یەکەمین دانیشتنی خولی پێنجەمی پەرلەمانی عراق بەڕێوە بچێت دەچینە ژوورەوە باسی ئامادەکاریەکان و ئەو ڕێکارانەی کە گیراونەتە بەر بۆ بەڕێوەچوونی یەکەمین دانیشتنی پەرلەمانی عێراق هەروەها پەرلەمانی عێراقتان بە شێوەیەکی گشتی پێدەناسێنی لەگەڵمانە بن لەگەڵ دکتۆر سیروان سیرینی ئەمینداری گشتی ئەنجومەنی نوێنەرانی عێراق گفتوگوویەکی مەیدانی سازەکەین بەنێو پەرلەمان باڵەخانەی پەرلەمانی عێراقدا باسی ئامادەکاریەکانمان بۆ دەکات دکتۆر سلام علیکم سلام و رەحمەت الله ڕۆژ باش باشی بخێر بن سلام علی بخێر بن زۆر سپاس فەرمووی سلام علی کەرەم بخێر بن زۆر سپاس دەکەم دیارە ئەو فترەیە زۆر ماندوو بوون ئەم دانیشتنەی پەرلەمان دانیشتنێکی زۆر هەستیار و گرینگە مێژوویە ئامادەکاریتان تەواو کردووە بە دڵنیاییەوە ئێمە دەمێ کە هەربەر لە ئەنجامدانی هەڵبژاردن لە مانجیدا دەستمان بە ڕێکارەکان کردووە چونکە ئامادەسازێکی تەواومان کردیە و ئینشاءاللە دەتوانین بە باشترین شێوە ئەو جەستەیە ئێمە لێی بەرپرسین وەکو ئەمیندارەتی گشتی خۆشبەختانە ئەزموونێکی باشمان دروست کردووە بە تایبەتی ئەو دایرانەی کە معنین بە ئەنجامدانی جەستەی پەرلەمانی ئەوە دەورەی پێنجەمە و لە هەموو ڕێکەوە ئێمە ئامادەین و دوێنێکەش لەگەڵ سەرۆکی بەتەمەن رئیس سەن دکتۆر مەحموود مەشەدانی و هەروەها ئیحتیاتی دووەمیش بەڕێز عامر الفائز کۆبووینەوە تەواوی وردەکاریەکانمان پێئاشنا کردن بۆی بەرچاوڕوونیەکی تەواویان هەبی لە شێوازی کردنەوەی ئەو جەستەیە و حەتا وتارەکەش ئێمە بە زۆرێک بۆمان نووسیون بەوەی هیچ وتارەکەش ئەویش ئێمە بۆمان نووسیوە داوامان کردووە ئیلتیزامی پێوە بکە بەڵام ئازادیشە ئەگەر ئیلتیزام پێنەکە بەڵام دواتر خۆی بەرپرس دەبێت زۆر زادەبینی لە سەر وشەیەک لەوانەیە کێشەیەکی گەورە سەر هەڵبدە ئیتر بۆیە ئەگەر وەکەوەی ئێمە دامان ناوە ئەگەر ئیلتیزامی پێوبکە بە دڵنیاییەوە شەکان بەبێ کێشە دەڕۆن بۆ هەموو وردەکارێکە پێم خۆشە بچین گوزارە بەناو پەرلەمانی عێراقا بکەین و بچینکە ئەو هۆڵەی کە یەکەم دانیشتنی تیا ئەنجامە دەدێ لەوێ گفتوگوی زیاتر لە خزمەت داین زۆر سپاس دکتۆر ئەم تابلۆیە زۆر سەرنجڕاکێش و جوانە حەزەکەم بۆمان باسکەی بە کورتی بزانی کێ ئێمە گزارش لە چیە کا دکتۆر تەمان گزارش لە مێژووی عێراق مێژووی جیوگرافی عێراق و پەیوەندی جیوگرافی سیاسی و حەزاری عێراق لەگەڵ دەوروبەر لەگەڵ وەتەنی عەرەبی لەگەڵ وڵاتانی جیهان و مێژووی حەزارەتی عێراق پیشان دەدا ئەگە سەیری لەوحەکە بکەین هەر مێژووی یاسایی حامورابی و شارستانەتی عێراق لەگەر دەوروبەر وڵاتانی عەرەبی وڵاتانی جیهان تەعبیر لەو ئەوە دەکات لە هونەرمەندەکە ناوی فایق حەسەن بوو یەکێک بوو لە ناودارترین و بەتواناترین هونەرمەندەکانی مەجالی تەشکیلی لە عێراق بەرەو هۆڵی گەورە دەچین لەوەتەی کۆرۆنا سەری هەڵدایە بەداخەوە تر هەموو جەستەکانمان لە هۆڵی گەورە دەکەین چەند هۆڵی گەورەی هەیە ئەو هۆڵە زۆر گەورەیە هۆڵی ئیحتیفالات هە لە ئەساس بەڵام هۆڵی کۆبنەوەکانی پەرلەمانی جیا بوو بەڵام لەبەر ئەوەی بچووکترە بۆەوەی مەسافە هەبی لە بینی تەباعودی کەسایەتی نەکیشتیمایە کاک دکتۆر ڕۆژی یەکشەمە لێرە چیەکرێ ڕۆژی یەکشەمە دوای ئەوەی هەموو ئەندام پەرلەمانەکان دێنە ژوورەوە تەبان لە ڕێزی پێشەوە ڕئیس کوتلەکان بە پێی ڕێژەی کورسیەکانیان شوێنیان بۆ دەستنیشان کراوە ئەوەی تریش بە پێی حروفی ئەبجەدی دادەنیشن یەک لە دوای یەک ئیتر بە
خوێنی بابا سلاوی کۆماری دەست پێ دەکەین و لە دوو ئەوە خوێندنەوەی چەند ئایەتێک لە قورئانی پیرۆز اینجا وەکو ئەمینداری گشتی من بە خێراتنێکی هەموو بەڕێزەکان دەکەم ئەوانەی کە دەرچوون ئەو ئامادەبووانەی لە خولی پێنجەمی پەرلەمانی بە وتەیەکی کورد و هەندێک ڕێنمایی اینجا دەست دەکەین بە خوێندنەوەی ناوی ئەو کەسایەتیانی کە دەرچوون و دوای خوێندنەوەی ناوەکان کتابی مفەوەزی و مەرسوومی ئەوە دەخوێنینەوە ئیتر داوا دەکەم لە سەرۆکی سن کە تۆ داوا دەکەی بەڵێ تەمان پێی ئەو کتابێک کە هاتووە بۆمان ئەمە داوامان کردبوو کە ناوی سێ لە یەدەگەکان لەوانەی کە بەتەمەنترین دەرچوانن من زمنی وانە دکتۆر مەحموود مەشەدانیە و احتیاطی دووەم بەڕێز عامر فائز چەندێک تەمەن چەندێک نێوانیانە تەمەن کامیان زۆر گەورەترە مەشەدانی ئەکید مەشەدانی پێما 72 ساڵە ئیتر داوای لێ دەکەین بێتە سەر مەنەسا کە مەرج ئەوەش هەرسێکیان سوننە بن بە پێ و توافقاتیان شەر نەخێر نەخێر هەر کەسێک بیت ئەگەر کوردیش بیت ئەگەر سوننەش بیت لە خودمکەوت ڕاستە یەخلەکانی پێشوەشی عاشەوە بەڵام ئێمە بۆ ئەوەی داوای سێ کەسمان کرد لە حاڵەتی ئەگەر ئەوەی یەکەم ڕەفز بکە یاخود لێرە نەبیت یاخود نەخۆش بیت یاخود هەر حاڵەتێک بیبی بۆی بتوانین احتیاطی دووەمان هەبی بەردەست و لە دانیشتنی یەکەمە مەرجە هەموو ئەوانەی کە دەرچوون ئامادە بن مەسەلەن مەرج مەفروزە لێرە بن ئەی بۆ خۆی هەڵبژاردەوە کە دەبیتە نوێنەری خەڵک مەفروزە ئامادە بیت بەڵام کاتێکی دیاریکراو هەیە لە خراری پێمای 45 ڕۆژ ئەگەر ئامادە نەبوو دوایی ئەو حەقی دەسووتێت ئەو مافەی دەسووتێ وە کۆندان پەڵەمان ئەمەش ئەو قورئانە پیرۆزەیە کە سوێندی پێدەخۆن بڵێ بڵێ بە دڵنیاییەوە و سوێندەکەشمان هەیە اینجا داوا دەکەین لە سەرۆکی سن ئەو داوا لە ئەوەکان دەکا بێ سوێندی یاسایی بخۆن بە جەماعی ئەو سەرۆکی بەتەمەن دکتۆر مەحموود دەخوێنیتەوە اینجا ئەندام پەرلەمانەکانیش لە دوای دوای ئەوە داوا لە من دەکا بە کوردی سوێندی یاسایش بە کوردی من دەخوێنمەوە ئەندام پەرلەمانە کوردەکان لە دوای من دەیخوێنەوە ئێستا لەم خولای کێ کوتلەی گەورەیە حالیان دیارە جەماعەتی سەدریەکان کوتلەی گەورن بەڵام جێژمان لێ دەبی کە کوتەلی دیکە دەکرێت دروست بکرێ بەڵام بە حقیقەت ئەوەی دەبینم یعنی دەکرێت حتا ئەگەر کورد و سنەش یەک بگرن دەتوان کوتلەی گەورە پێک بینن بەڵام دەبی تۆ ڕەچاوی واقعەکە بکەی ئایا سەرکەوتوو دەبی کە کورد و سنە بەیەکەوە کوتلەی گەورە پێک بینن خۆ ئێستاگە بیکەین ئەمە دەبینە 120 نەفەر تەقریبن کورد و سنە و ئەبینە کوتلەی ئەکبەر بەڵام ئایا واقعی عێراق لایەنێک سیاسەکانی عێراقی وڵاتانی ئیقلیمی وڵاتانی نێودەوڵەتی ئەوەت لێ قبول دەکەن سبێنێ تۆ برێ وەڵە من ڕەیس وزەرایەک دادەنیم کورد بیت یاخود سنە بیت جەبۆیە دەبێ ڕەچاوی واقعەکە بکەی بەپێی دەستور حالیان بەبێ هیچ تەکەتولات و تەحالفاتێکی تر سەدریەکانن جا ئەگەر هاتوو لە بینی ماڵی شیعی توانیان بێکەوە ئیتارە تەنسیقی و سەدریەکان پێشم وایە تەوەجوهەکە وایە لە یەکتر نزیک بوونەوەکی زۆر هەیە بتوانن بگەنە ئەو ئاکامە ئەتوانسی چانسی هەیە ببێتەوە بە سەرۆکی پەرلەمان بەڵاهی هێماکان وا پیشان دەدەن هێماکان وا پیشان دەدەن کە چانسێکی باشی هەبێت بە کورتی بە هەندێک پرسیاری ترم هەیە بچین لە شوێنەکانی دیکەی پەرلەمان بیکەین کەسێکی چۆن بۆ حەلبوسی بۆ کورد کورد ئەگەر بەخۆی باش بیت یەک گر بی یەک ڕیز بی هەمویان بۆ کورد باش دەبن پێم وایە ناتوانم بڵێم چاک بوو بەڵام خراپ نەبوو بۆ کورد ئێستاش پێم وایە خراپ نابێ ئەگەر بێتەوە ببیتە سەرۆک بۆ هەرێمی کوردستان پێم وایە لە قسەی جەنابی سەرۆک بارزانی زەحمەتە دەبچێت باشە ئەی سەرکەوتوو بوو لە ئیدارەدانی پەرلەمان یعنی بەڕێی من ئەو زۆر باکی بە مەسائلی ئیداری ئەوانە نەبوو بەقەدەر ئەوەی لە دوو مەسائلی تەمەن لەبیر نەکەی پێگەی حەلبوسی زەحمەت بوو لەناو ئەو هەموو سراعاتە گەورەی لەناو ماڵی سنی هەیە ئەو تەدەخلاتە ئیقلیمیی کە هەیە ئیتر بەڵام پیاوەکی لێ هاتووە کەسایەتێکی لێ هاتووە جەریئە دەستکراوەیە هەموو ئەوانە وای کردەوە کە بتوانی لەسەر پێڕابوەستی یەک شت دکتۆر لە خولی پێشوا زۆر سەرنجڕاکێش بوو لە چاو خولەکانی تور جیاواز بوو
دانشنکانی پارلمان زۆربەیان دەکەوتن دوای نیوەی شۆ لەوە مرتاح نەبووین بەڵام طبیعەتی ژیانی ئەو وابوو یعنی شەو خەوتنی حتاکو بەیانی خەڵک مراجعاتی هەبوو لایەنە سیاسیەکان مراجعین ئەنواع و ئەشکال شەو نەدەنووست بەیانی دەنووست بەیانی ناتوانی ساعتی 11 بێ لێرە کۆبنەوەکە لەوانەیە ساعتی 11 12 لە خەو هەڵبستی ئیتر بۆیە زۆربەی زۆری کۆبنەوەکان دەکەوتنە ئێواران بەحەقەت ئەمە ئەوەمان پێخۆش نەبوو بۆ ئێمەش زەحمەت بوو چونکە ئێمە لە بەیانی دەینە دەوام وەکو لایەنی ئیداری و کارگێڕی ئیتر تۆ ئەو ساعت 5 دێ تازە فرێشە ئێمە هیلاک بووین لە بەیانی و ئیش دەکەین لەوێ دەست پێ دەکەیت ڕۆژی موازنە تەسەوەر کە من لە 8 بەیانی لێرە بووم تاکو 7 بەیانی ڕۆژی پاشت دکتۆر ئاسایشی پەرلەمان چۆنە کێ پەرلەمان ئەپارێزێ لەوەتەی پەرلەمانی نوێ دەست بەکار بووە لە هەموو خولەکانەوە لە مەجلیسی حکم تاکو ئێستا لە دوای 2005 خۆشبەختانە پێشمەرگە قارەمانەکان دەیپارێزن چونکە بە حەقیقەت لە لای هەمووان جێڕێزن و ئەمینیشن یعنی دەکرێت هەموو متمانەیان پێ هیچ خەرقێک ڕووی نەداوە تا ئێستا لەسەر دەستی ئەوان نەخێر ئەلحەمدوللا ئەو بۆیەش وەکو کە جێ متمانن هەر ئەوان ماونەتەوە لێرە زۆر جالەوانی هەندێک خەڵک هەوڵی دابیت گۆرانکاری ڕووبدرێ بەس ئێمەش هاوکار بن کە ڕێگامان نەداوە و ئەگاداری قیادی خۆشمان کردوێتەوە ئەوانیش تەدەخولیان کردووە هەڵوێسی کوتلەکان چیە بەوەی کە ئەمنێتی پەرلەمان دراوەتە پێشمەرگە وەکو وتم هەموو لایەک بە چاوی ڕێزەوە سەیر دەکەن چونکە بە حەقیقەت خەڵکێکی بەڕێزن و جێ متمانەشن ئیتر کە ئەمەش ئەمن و ئەمانمان دەوێت گرنگنیە چێ دەبێ بەڵام هەر جیهەتێکی کە بینی ئەشکالیات دروست دەبی لەوانەیە بە نەفەسی حیزبی ئیش بکەن بەڵام ئەوان وازی بخۆیان دەکەن بە ئەمانەتەوە وەکو پێشمەرگە باشە زۆر سوپاس دەکەم کاک دکتۆر ماندوومان کردی هەیماندوومان کردی بە هیوای دانیشتنێکی سەرکەوتوو زۆر سوپاسدان دەستان خۆشە ماندوومان کردی زۆر سوپاس بەڵە بینەر و بیسەری ڕووداو هەموو شتێکمان بۆ باسکردن لەسەر ئەوەی کە ڕۆژی یەکشەممە 9-1 لە پەرلەمانی عێراق چی ڕوودەدا چاوتان لەسەر ڕوودا و لانەبەن.